زۆرترین گوڵ کە لە کوڕێک بۆ کچێکیان لە کچێک بۆ گوڵە گرۆشت بێ ینی بلعەکەس لە لای ئێوە چەند گوڵ بووە؟ وڵای 1800 گوڵ. 1800 1800 گوڵ بە یەک چەپکی گەورە؟ نا لەناو سیارەوەی داناوە. لەناو سیارە هەموو سیارەکەی ناو هەموو سیارەکە سەرکوشنەکان و پشتەوە. سیارەکەش دیاری بوو یان هەر گوڵەکە بوو؟ سیارەکەش دیاری بوو. سیارەکەش دیاری بوو. شتێکی دیشی لەگەڵ دابوو. چەند بۆ کرد بۆ چیەوە؟ سوزەکە لەگەڵ خۆی بوو وڵا. لە زیاد سوزەکە مۆبایلێک تری بۆ داناوە. مۆبایلێک و سیارێک و 1800 گوڵ. سەیرترین داواکاری کڕیارەکانت چی بوو بۆ گوڵەکان؟ بەخوا یعنی زۆربەی کات ئەو یعنی بڵێ مشتری سەیرمان هەر بۆ دێت بۆ نمونە من خۆم زۆر لەگەڵ مشتری زۆر تەعامولەکەم هەر خۆم لە دوکان مەسەلەن کە مشتری دێتە ژوورەوە چکۆ لە گوڵ و شتەکان شارەزانیە مەسەلەن ژوورە چەکۆ گوڵێکم دێ ئەها بێ ئەخر ئەوان چەکۆ گوڵ نییە گەورە بێ یان بچووک بێ ها ئێدە لێی تێناگەی مەسەلەن کە ئەڵێ ئاوا بێت هیچ قسەت بۆی نایە لە بەرامبەریە اینجا کاک محەممەد من حەزەکەم ئەم شتە بڵێم دڵیام تۆ شارەزاییت زیاترە لە بوارەدا بەڕاستی گوڵ هێندە گرنگە هەندێک کەس هەیە یەکێک لەوانە خۆمم ئەگەر چەپێک گوڵ بم بۆ کەسێک بچم بۆ دوکانە گوڵەکە هەڵبژێرم من خۆم بە دەستی خۆم گوڵەکان اختیارەکەم بە حەزی خۆم حەزەکەم دیزینەکەی بەو شێوازە بێت کە خۆم ئەمەوێت چکە ئەزانم ئەو کەسە چەند تایبەتە کە من ئەو گوڵەی بۆ بەرم ئێوە ئەو دەرفەتەتان بە کڕیارەکانتان بەدڵی خۆی گوڵەکە هەڵبژێرم ینی ئێمە هەر خۆمان حەزەکەین کە مەسەلەن کە کڕیارەکانمان هێن لامان خۆی گوڵەکان اختیار بکە بۆ ئەوەی ئێمە هیچ شتێکی بۆ نەکەین تووشی کێشەیەک بێت یاخۆت شەرمەزار ببێت لەسەر تەلەبی خۆی بیکات زۆر خۆشترە بۆ ئێمە مەسەن کە ئەڵێت ببگرە کە ئەڵێ بەدڵی خۆت بۆم دابنێ هێ دڵی مە شتێکە دڵی تۆ شتێکە لەوانەیە من حەزم لە گوڵی پەمەی بێ لەوانێت تو حەز لە گوڵی پەمەی نەبێت